ทพยุทธบุตรนะครับแล้วกันدیار وقت یک باسی زمان دکرید یکم شکر که دکرید پیوندی بین و بخمان بابتی هویت شناسا شناسی نتوائیه او چمکا لجیانی نتوکان دنیا دا کبوب هلینی گولترین روداوی سیاسی کردستانی روشلاب در صده بیستم در هویش کماری کردستان زمان وقت چم که گرنگی گتاری سیاسی کماری کردستان دخلیت نیو ادبیاتی سیاسی کرده و بشک لگرینگترین در و کارکانی خلقی کرده و سردم در بخوی دکیر و والکات که زمان و خویندن به زمانی کردی وقت زمانی دایی که او نتویل و بشه ایرانده ببیه تا گورترین دستگوکی او کمارش بلان بلای وخانی کمار بداخل و زمانی کردی هر وقت پیش دامزرانی کماریش لجر پلاماری رژیمی فاشایتی دا بو دی سانیش دکویت و بر پلاماری رژیمی فاشایتی و قاچاق دبیو و ایزنی خویندنی بوشی و یکی نادری تنانت کتیب کردیکانی جی آفاق و قاچاق او خوناغا لجیانی سیاسی گلی کرد با سرکوتنی شورشی گلال لسالی 1157 دا من پیم وایک و تایی کدیم گرینگترین دستکوتی شورش جرانی گلی کرد سردم دا لسالی 157 دا مادهی پازدهی یاسای بنراتی کماری اسلامی ایران بود خو اگر ایم زور من دعوه کردی که هبو نگیش آفتی جه بجه کردن و آوری ندراوه بلا ماده پازده او برگیا لیاسای نراتی کماری اسلامی ایران بو خود دستوتی بو گلانی جرستمی رژیمی فاجایتی لسردمی شورشی کفالی پنجاو حفده ایم دفعنین باسی بگیم شورش نکلی و زمانی کلی وقت ارزم کردن هم زمانی گلانی دکلتی که جیاوازی زمانی کن بر رسمیت دناسلی لما دیفاظ دا بلام شکیتی گلین که رو دا ببروای من زمانی کردی و زمانی ناوده تکوهده توکالی دی که اگر چی لا یاسا دا دانی پداده دره بلام دکویت بشجو او برگه لیاسای کماری اسلامی ایران و نا تعافی جبه جه کرده اول چی دبه؟ اگر جبه جه کردنی اگر حتنیو یاسای جیاوازی زمانی کن دست کوتی که شورش جرانه کل شورشی سالی 1157 ده او سردم حولی که دیگه دویست بووی که او برگه لیاسای کماری اسلامی ایران ده بیت آفتی جه بجه کردن یما قناق اقمان تفر کردوه که اویش چسپاندنی او یاسای لنیو یاسای او برگه لنیو یاسای ده دیده بی حولی که دیگه بدره بو جه بجه کردنی او برگه لیاسای اویا که نخبگانی کرد چالاکانی مدنی و سیاسی کرد حولکانی خویان لسر
جێبەجێ کردنی ئەو بڕگەی لە یاسای کۆماری ئیسلامی ئێران زەق دەکەنەوە بە شێوەیەکی بەرفراوان حەولی بۆ دەبووی کە بێتە ئاستی جێبەجێکردن و ئەگەر لە ساڵی 57دا دەستکەوتێکی مێژووی بەدەستێ لە ساڵی 1392دا دیسان دەچێتەوە نێو سەندێکی تاریخی لە کۆماری ئیسلامی ئێراندایە ئەویش بەیانیەی شومارە سێوەمی حقوقی ئەقوام و ئەقەلیەتهای مەذهەبی ئاغای حەسەنی ڕۆحانی لە سەردەمی هەڵبژاردندایە دانی کە دادێنێ کە مادەی 15 قانونی ئەساسی نەهاتوتە ئاستی جێبەجێکردن و هەیە و دەبێ جێبەجێ بکرێت ئەوەیە کە دوای ئەو بەیانی و دوای هەڵخاتنە سەرکاری ئەو دەوڵەتا ئەگەر سیمە پێمان وایە ئەو دەستکەوتان و دەستکەوتانانی لە چاوەڕوانی ئێمەدانی بەڵام هەنگاوێکی دیکە بەرەو پێدەچین هێندێک پۆل دەکرێتەوە لە زانکۆکانی کوردستاندا لە زانکۆی کوردستان و بەشێک لە زانکۆکانی دانیشتوانی ئازادەکانی دیکە ئێران و تەنانەت ئیتالیا زمانی کوردی لە زانکۆکان دەکرێتەوە ئەگەر چی وەک ئەرزم کردن ئەوە هەموو ئەو شتانانی کە ئێمە داوامان کردن بەڵام هەنگاوێکی دیکە بەرەو پێشچوونە ئێمە ئەگەر داکۆکی لە زمانی کوردی دەکەین لە سەری یەک شتیش سووری ئەویش ئەوەیە خوێندن بە زمانی کوردی نەخوێندنی زمانی کوردی وەختێک تۆ خوێندن باسی خوێندن بە زمانی کوردی دەکەی بەو واتایەیە کە تۆ لە سەرەتای دەستپێکردنی خوێندنەوە بە زمانی دایکی خۆت بخوێنی بەڵام زمانی خوێندنی زمانی کوردی بەو مانایە کە تۆ لە هەر قۆناغێکدا لە هەر پلەیەکدا توانی زمانی کوردی بخوێنی بەڵام خوێندن بە زمانی کوردی بەو واتایە کە تۆ دەبێت لە سەرەتای دەستپێکردنی خوێندنەوە بە زمانی دایکی خۆت بخوێنی ئەگەر سیوە ئەرزم کردن ئەوانە ئەو چاوەڕوانانی و ئەو ئینتزارانی ئێمە بوو بۆ جێبەجێکردن بەڵام جێبەجێ نەبوو بەڵام حەولەکانی کۆمەڵگای مەدەنی کوردی گەیشتووەتە جێگایەک کە ئێمە هەنگاو بە هەنگاو توانیمانە ئەو ڕێگایە بڕین و ئێستا بە جێگایەک گەیشتووە کە پۆل و ناوەندی ئاوا دەکرێتەوە ئەگەر چی خوێندن بە زمانی کوردی بە شێوەیەکی فەرمی نەچوانێ و نظامی پەروەردەیی کۆماری ئیسلامی ئێرانەوە لە ئیبتدایی ڕاهنەمایی و دەبیرستاندا زمانی کوردی نەخوێندرا بەڵام ئەو ئەرکە قەرزە کەوتە سەر شانی دامەزراوە و نەهادە مەدەنیەکانی کوردستان هێندێک نەهادی وەک ئەدەب وەک بەیان وەک سۆما وەک زاکرۆس و هێندێک و زۆرتر بێت ناوەندی دیکە کە ئێستا خەریکن بە شێوەیەکی بەربڵاو ئەو ئەرکە نیشتمانی خۆیان و ئەستووە گرتووە و خەریکی منداڵانی ئەو گەرمەو نیشتمانە فێری زمانی کوردی دەکەن ئەو ئەرکە نیشتمانیەی کە من دڵنیام لە هەداهاتوویەکی زۆر زودا ئێمە میوەکەی بەرهەمی میوەکەی ئێمە هەڵدەگرینەوە بە دڵنیاییەوە من دەزانم ئەرکی ئەو ناوەندانە ناوەندەکانی وەک بەیان تێنێنەرەکەی ئێستا لێرەیە ئەی ئەدەب تێنێنەرەکەی لێسێ وە بەیانیش کە ئەو کۆڕەی پێکهێناوە ئەوەندە گرینگە کە دەتوانێ کۆناغێکی دیکە ژیانی کولتوری و سیاسی ئەو نەتەوەیەمان بەرێتە پێشێ و ئێمە لە ڕۆژانی داهاتوودا لە ساڵانی داهاتوودا بە دڵنیاییەوە پاڵەوە بدەینەوە کە بەشێکی گرینگ لە ژیانی کولتوری خۆمان یعنی چەمکی شناسمان بروتە پێش و ئێمە ئیدی هیچ مەترسێکمان لەسەر نیە وەک گەلێک کە لەوە بسڕێنینەوە کە ڕەنگە کوێنێ بەر پاکا و سڕینەوە گەلێک کە بە زمانی خۆی دەخوێنێ وەک گرنگترین چەمکی هۆویەتی دڵنیا بنیدی ئەو قۆناغەی بەجێ هێشتووە و لێرەدایە کە ئێمە دەبێت خۆشحاڵ بین و هیوادار بین کە ڕۆژانێکی خۆشتر بۆ نەتەوەکەمان و بۆ فەرهەنگ و کولتوری ئەو وڵاتە بەڕێوەیە زۆر سوپاسان دەکەم هیوادارم بەیان و باقی دیکەی بنکەکانی دیکە هەر ئاوا بە سەرکەوتوویەوە کۆتایی پۆلەکانیان ڕابێنن و ئێمەش بین لە ئەو ژێژنە چکۆلەیاندا بەشدار بین زۆر سوپاس